سڵاوی خوای گەورەتان لێبێ فێرخوازانی خۆشەویست. وەکو لەوانەی تر ئاماژەم پێکرد، لەو دەرسەیدا هەر چوار خشتۆکەکەی لە یەک جیاوازیدا کۆ دەکەینەوە. یەکەم جار باس لەوەی دەکەین کە ڕیزبوونی ئەلیکترۆنیدا دیاریکردنی خول و خشتۆک و کۆمەڵی چۆنە لە خشتۆکەکاندا. ئەگەر ڕیزبوونی ئەلیکترۆنیدا جەماعەت ڕیزبوونی ئەلیکترۆنی درابوو، ئەمە چەند خشتۆکمان هەیە؟ چوار خشتۆک وایە. یەکەمیان خشتۆکی s. هەر کاتێک ڕیزبوونی ئەلیکترۆنی دابوو لە خشتۆکی s دا، یەکەمیان بۆ دیاریکردنی خشتۆک، ئەوە پێم گوتی خشتۆک بە s کۆتایی پێدێت و هەروەها زۆر جار بۆ نمونە s ەکە یەکە بۆ نمونە یان دوویە، دەکرێت دوو بێت چونکە کۆمەڵەی یەکەم و دووەمە. ئاگادار بە خشتۆکی s کۆمەڵەی چ و چ دەگریتەوە؟ کۆمەڵەی یەکەم و دووەم. کەوابێت لە دیاریکردنی خشتۆکی زۆربەی جار کۆتایی بە s دێ، لە هەندێک حاڵەت نەبێ کە d. تەماشاکە کوتم d لە s ەکەش نەقس هەیە، بەڵام هەر خشتۆکی d ە. ئەوە دواتر بۆت باس دەکەم. بۆ دیاریکردنی خشتۆکی، بۆ دیاریکردنی کۆمەڵەی کۆمەڵە توانی سەر s ەکە، باشە، توانی سەر s ەکە. بۆ دیاریکردنی خول لە خشتۆکی s سەیری گەورەترین ڕقم دەکەین، گەورەترین ژمارە، باشە، گەورەترین ژمارە. ئەوە خول و خشتۆک و کۆمەڵە. ئەو جارەی دین باس لە خشتۆکی d دەکەین، چونکە لە دواوی لە کتابەکەی باسی d کردووە. d کۆمەڵی چەند هەتا چەندە؟ 3 هەتا 12 پێی دەگوترێ خشتۆکی d و توخمە گواستراوەکان. لە دیاریکردنی خشتۆکی تەبعەن زۆربەی جار d ەکە نەقسی هەیە، واتا d ەکە 10 نییە، نۆیە، هەشتە، حەوتە، چوزانم دوویە، یەکە. کەوابێ خشتۆکەکە زۆربەی جار d نەقسی هەیە، لە سێ حاڵەتدا نەبێ کە ئێستا ئەویش باس دەکەین. ئەوەی یەکەم، بۆ دیاریکردنی کۆمەڵی جەماعەت کۆمەڵە چ دەکەم؟ توانی d و s ی کۆ دەکەمەوە، باشە، توانی d و s ی کۆ دەکەمەوە. ئەی باشە، بۆ دیاریکردنی خولی، گوتم خول لە هەمویاندا هەر یەکشتە، بۆ دیاریکردنی خولی گەورەترین ڕقم، گەورەترین ڕقم واتە n ەکان، گەورەترین n بڕەژمارەی سەرەکی، گەورەترین بڕەژمارەی سەرەکی، باشە. ئەو سێ حاڵەتەی کە باسی دەکەین ئەها لە d دا، بۆ نمونە لە مسی مس، دەبەن حاڵەتی کەشمان هەیە، بەس بەگشتی ئەو سەیە. بۆ نمونە لە مسی، بۆ منە دەڵە Ar، لە مسی دەڵە Ar سێ d 10، سێ d 10، 4 s 1. ها تەماشاکەی نەقسەکە لە s ە، دەبێ بە s یش کۆتایی هاتووە. تەبعەن بەپێی ڕزبوونی ئەلیکترۆنیە، لە زۆر شوێنیش ئەو s ە هاتۆتەوە ئێرە، d ەکە لە کۆتاییە. ئەو کاتی هەوا زۆر ئاسانە، هەر کاتێک d لە کۆتایی بێ یەکسەر خشتۆکی d ە. بەڵام ئەگەر ئاوا بوو، ئەگەر ئاوای نووسی بوو، d ەکەی لە پێش s ەکەی نووسی بوو، تەماشاکە لە ئەسڵدا ئەو d ە دوو بووە، ئەلیکترۆنێکی داوەتە بە d ەکەی بۆ ئەوەی ببێتە تێر. بۆیە لە ئەسڵدا ئاوها بووە، یعنی لە ئەسڵدا ئاوا بووە: 3 d 9 4 s 2. ئەوە ئەلیکترۆنێکی داوە بەو نۆیەی، بووە بە 3 d 10 4 s 1. باشە، ئەوە یەکێک لە حاڵەتەکانە. حاڵەتێکی تر لە چ هەیە؟ لە کرۆمی، کرۆم. لە کرۆمی ئەگەر زبوونی ئەلیکترۆنیەکەی بۆ بنووسین Ar 3 d 5 4 s 1، ئەوە هەر دیارە خشتۆکی d ە. بۆ؟ لەبەرەوەی d ەکە نەقسی هەیە، کەمەی هەیە، دەبوو 10 با بەڵام پێنجە. بەس مامەسا ئەگە پرسیارێکم لێ بکەی، s ەکەش خۆ یەکە، s ەکەش یەکە، تەواوە، قسەکە جوانە، بەس بۆ خۆی لە ئەسڵدا چ بووە؟ 3 d 4 4 s 2 بووە. ئەوە ئەلیکترۆنێکی داوە بێرە بۆ ئەوەی ئەو d ە ببێ بەچێ، ببێ بە نیو تێر، نیمچە تێر. باشە، ئەوەش حاڵەتی سێم. حاڵەتی. دووەم عەفوەن حاڵەتی سێیەمیان ئەوەیە کە بۆ نمونە هەردووکیان پڕن لەو حاڵەتەشدا هەر ئەوەی حسێب دەکەی بۆ منە لە جیوەیدا ئەو حاڵەتە ڕوویداوە جیوە Hg ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی زینۆن 4F14 4F14 5 D 10 5 D 10 6 S 2 لە زۆر شوێنی 6 S two ەکە لە پێشی هاتووە ئەو کاتێگە 6 S two ەکە لە پێشی هات بێ و 5 D دەیەکە لە ئاخیری هات بێ ئەو هەر زۆر ئاسانە یەکسەر خشتۆکی دیە بەس ئەگەر ئاوا هات بوو ئەوەش هەر خشتۆکی دیە جەماعەت بوو لەبەرەوەی ئەو 6 S ە پڕ دەبێ ئەو جە 5 D پڕ دەبێ معلومێ بۆم باس کردن بیدایەتی 6 S پڕ دەبێ ئینجا چ پڕ دەبێ ئینجا 5 D دە پڕ دەبێت باشە ئەوە خشتۆکی D. ئەدی ئەگەر خشتۆکی P بوو مامۆستا؟ P ئەگەر P بوو ئەگەر P بوو بۆ دیاریکردنی خشتۆکی خشتۆ هەمیشە بە P کۆتایی پێدێ. بەوەی دەیناسیەوە هەمیشە لە P کۆتایی پێدێ ئەوە خاڵی یەکەم لە خشتۆکی بۆ کۆمەڵەی بۆ کۆمەڵەی ئەگەر ڕیزبوونی ئەلیکترۆنی دابوو گوتمان توانی S و P کۆی دەی دەکەین باشە ئەدی بۆ خولی خول گوتم لە هەموویدا وایە خول گەورەترین ڕقەمی هەڵبژێرە گەورەترین ژمارە ها بۆ منە لێرە خولی چوارە گەورەترین ژمارە ئەوە چوارە ئەوە پێنج ئەوە شەش کەوا بێ شەشە خولی شەشە لێرە چوار و سێ گەورەترینی چوارە بەو شێوازەی ئەوە P. ئەی باشە F F ئەگەر F ئەلێرە باسی بکەین بۆ F ی بەس خشتۆکی P جەماعەت خشتۆکی P کۆمەڵی چەند هەتا چەندە؟ 13 هەتا وەکو هەژدە باشە لە F ی گوتمان مامۆستا کۆمەڵە دیاری نەکراوە بەڵام خشتۆک گوتت بەگشتی خشتۆک ئەوەی کە لە کتابی ئێوەدا باس کراوە ئەگەر لە چوار ئەگەر F ەکە لە چواردەی کەمتر بوو ئەوە خشتۆکی F ە. باشە ئەدی خول؟ خول گوتت یان ڕەقەمی پێش F ەکەی کۆی دووی دەکەم یان ڕێگا ئاسان و خۆشەکە گەورەترین ڕەقەم باشە بەو شێوازە. ئێستا با بین پرسیار حل کەین باشە وەرە یاڵڵا. ئەوە جەماعەت پرسیارەکان حل دەکەین. ئێستا پرسیاری پێداچوونەوەی بەند لە کەرتی لە هەر شوێنێک پرسیارێک هاتبێ ئەمن لێرە کۆم کردوتەوە لەو ڤیدیۆیدا هەموو خشتۆکەکان کورت دەکەینەوە زۆر ئاسانە یەکەمیان دەڵێت نیۆن سێ S two سێ P یەک ئێ تەواو مامۆستا لە P کۆتایی پێاتەوە کەوابێ ئەوە دەستی کەشفە ئەوە خشتۆکی P یە خشتۆکی P ئافەرین ئەدی مامۆستا کۆمەڵە توانی S و P ەکەی کۆی دەکەمەوە کۆی دەی دەکەم دوو یەک سێ کۆ دە 13 کەوابێ کۆمەڵەی چەندە؟ کۆمەڵەی سێزدەیە. ئەدی خول گوتت مامۆستا ڕێگا خۆشەکە گەورەترین ڕەقەم سێیە. گەورەترین ڕەقەمی ئێرە دەڵم ها نەچی ئێرە حساب بکەی. باشە ئەوە خول و خشتۆک و کۆمەڵەی ئەومان دیاری کرد. ئەوەیان ئەوە هەر زۆر ئاسانە بە S کۆتایی هاتووە کەوابێ خشتۆکی S ە. خشتۆکی S باشە ئەوە خشتۆکی S ە ئەدی کۆمەڵە گوتت مامۆستا لە S یدا کۆمەڵە توانەکەیەتی کۆمەڵی چەندە دوو توانەکەی چەندە دوو کەوابێ کۆمەڵی چەندە دوو کۆمەڵی دوو ئەدی خول ڕێگا خۆش و ئاسانە کە گەورەترین ڕقم هەر چوارمان هەیە کەوابێ خولەکەی چوارە ڕقمی پێش S ەکەی ئەوە دەبێتە خول باشە ئێ وەرە پرسیاری جیم و دال حەلکە ئەوانە ئەوەیان نیۆن سێ S و سێ P سێ مامۆستا ئەو پرسیارە ئاسانانە عیبە وەڵایە مستەوای وە زۆر لەوەی بەرزتر پرسیاری ئاسانتان بۆ بێنمەوە ئێوەرەوە بە P کۆتایی هاتووە کەوابێ ئاسانە دەستی کەشفە ئەوە چ خشتۆکێکە خشتۆکی P خولی چەندە جەماعەت یان با کۆمەڵەکەی پێشدا دیاری بکەین باشە کۆمەڵی چەندە تد مامۆستا بۆ کۆمەڵی توانی S و P چەندە دوو سێ پێنج کۆی دەیکە 15 کەوابێ کۆمەڵی پازدەیە ئەدی خول. ڕێگا ئاسان و خۆشەکە گەورەترین ڕەقەم سێ. کەوابێ خولی سێیە. باشە هیچی تێدایە؟ بڕواکە زۆر زۆر ئاسانە. باشە دالی حەلکە. دال چوار s one سێ d پێنج ئەوە هەر زۆر ئاسان یەکسەر بە d کۆتایی هاتووە d یەکە نەقسی هەیە گوتمان ئەوە چی کردووە ئەو s ە ئەو s ەش نەقسی هەیە بەس لە ئەسڵدا ئەو s ە ئەلیکترۆنێکی داوە بەو d یەی بۆی ببێ بە پێنج ئەوە لە بنەمای ئۆفباوی لادا کەوابێ ئەوە خشتۆکی چییە؟ خشتۆکی d یە. هەر d یەکە لە دەی کەمتر بێ گومانت نەبێ کە ئەوە خشتۆکی d یە باشە بەس d لە دەی کەمتر بێ هیچ گومانت نەبێ خشتۆکی d یە. کۆمەڵە گوتت مامۆستا توانی d و s ی کۆ دەکەمەوە بۆ کۆمەڵە توانی d و s ی شەش کەوابێ کۆمەڵی شەش ئەدی خشتۆک عەفوەن خول ئەدی خول مامۆستا گەورەترین ڕقم ڕێگا ئاسانەکە ئەوە سێەوە چوارە کەوابێ خولی چوارە گەورەترین ڕقم چوارە باشە ئەوە دال دێنە سەر ها واوی نمونەی ها واو ها واو یاڵا ئەوە مامۆستا کورە ئەوە f ی تێدا d تێدا s ی تێدا p تێدا چۆن لێکی جیاکەمەوە؟ ئێ وەرە بزانە لە چ کۆتایی هاتووە لە p هەر کاتێکی لە p کۆتایی پێ بێ هیچ گومانت نەبێ کە ئەوە خشتۆکی p یە لە خشتەی خولی تەماشاکە ئەدی کۆمەڵە توانی p و s کۆی دە p و s s دویە p یش دویە ئەوە چوار کۆی دە 14 کەوابێ کۆمەڵی 14 ئەدی خول جەماعەت خولی چەندە گەورەترین ڕقم مامۆستا چوار پێنج شەش شەش مامۆستا دوو شەشی تێدان ئێ چیشت پێدا چەند شەشی تێدایە گەورەترین ڕقم چەندە شەش تەواو دەنووسم خولی شەش باشە ئەوە ها واو چوار s و سێ d شەش مامۆستاوە زۆر ئاسانە بۆ لەبەرەوەی d یەکە نەقسی هەیە کەوابێەوە خشتۆکی d یە هیچ گومانم نی ئەدی کۆمەڵە وتت مامۆستا لە d دا توانی d و s ی کۆ دەکەم و توانەکەی دوو بە شەش هەشت کەوابێ کۆمەڵەی هەشتە. باش ئەوە کۆمەڵەی هەشت. ئەدی خول گەورەترین ڕەقەم خول چەندە؟ خولی چوارە. باشە باش ئەوە خول و خشتۆک و کۆمەڵەشم دیاری کرد هی ئەوەشمان دیاری کرد. ئەو دوو پرسیارەش تەماشایەرەکە ئەوە خشتۆکی چییە؟ ئەوە لە حاڵەتە شازەکانە وتمان خشتۆکی d یە لەبەرئەوەی ئەو s ە لە ئەسڵدا ئەلیکترۆنێکی داوە بێرە کەوابێ خشتۆکی d یە هەر بۆ خۆت لەلای خۆت حەلیکە کۆمەڵی چەندە توانی d و s ەکەی دە و یەک 11 کۆمەڵی یازدەیە خولی چەندە خولی چوارە ئەدی ئەوە ئەوە d یەکە هەشتە مامۆستا ئەوە کەشفە کەوابێ ئەو خشتۆکی d یە لەبەرئەوەی d لە دە کەمتر بوو یەکسەر دەڵێی خشتۆکی d خشتۆکی d یە کۆمەڵەی چەندە دوو هەشت دە کەوابێ کۆمەڵەی دەیە ئەدی خول گەورەترین ژمارە مامۆستا چوارە کەوابێ خولی چوارە لە بەند پێداچوونەوەی بەندەکەی دەڵێت بەپێی ئەو زانیاریانەی داوە خول و خشتۆک و کۆمەڵەی دیاری بکە. وەرە سەیری ئەوەی کە ئەوە هیلیۆم دوو s one کەوابێ بەس بە s ی کۆتایی هاتووە بە s ی کۆتایی هاتووە کەوابێ منەتت نەبێ ئەوە خشتۆکی چییە؟ خشتۆکی s ە کۆمەڵەکە گوتم توانی سەر s ەکەی هەر کاتێک خشتۆکی s بوو کەوابێ کۆمەڵەی چەندە؟ کۆمەڵەی دووە خول گەورەترین ڕقم خولی دوو باشە خولی دوو لێرە ئەوە هەر بە s ی کۆتایی هاتووە کەوابێ ئەو خشتۆکی s ە هیچ منەتی تێدا نییە خشتۆکی s ە کۆمەڵەکە توانی s ەکەی چەندە یەک ئەوە کۆمەڵەی یەک ئەدی خول خول مامۆستا گەورەترین ڕقم سێیە کەوابێ خولی سێیە باشە خولی سێ ئەوەشیان ئاسانە وەڵامەکەشمان داوە ئەوەشیان هەر خشتۆکی s ە وەڵامەکەشمان داوە ئەوەیان تازەمان حەل کرد ئەوە d یەکە لە دەی کەمتر کەوابێ خشتۆکی d یە و خولی چوارە و کۆمەڵەی شەشە توانی d و s ەکەی کۆ دەکەیەوە. با بێین ئەوەی حەلکەین پرسیاری 31 لە پێداچوونەوەی بەندی دەڵێ خشتۆک و خول و کۆمەڵەی دیاری بکە جەماعەت تەماشایەرەکە بە چ کۆتایی هاتووە بە p کەوابێ خشتۆکی چییە؟ خشتۆکی p یە ئەدی کۆمەڵە مامۆستا توانی s و p یەکەی کۆ دەی دەکەم دوو یەک سێ کۆدە 13 کەوابێ کۆمەڵی چەندە کۆمەڵی 13 ئەدی خول مامۆستا گەورەترین ڕقم سێیە کەوابێ خولی سێ ئەگە بڵێ سیفەتەکەی دیاری بکە دەبعەن. دەبێ بزانی لێرەدا خشتەی خولیت بداتێ بۆی بۆ تو بزانی چ توخمێکە ئەلەمنیۆمە ئەلەمنیۆمیش کانزایەکی چاڵاکە چاڵاکێکی بەرزی هەیە باش بائی ئەگەر بائی با لێرەدا بە چ کۆتایە جەماعەت بە P کەوابێ مامۆستا هەر کاتێکی بە P کۆتایی بێ ئەوە ئاسانە ئەوە خشتۆکی P یە خشتۆکی P. کۆمەڵە گوتت مامۆستا S و P کۆی دەی دەکەم ئەوە دوو ئەوە شەش هەشت کۆی دە 18 کەوابێ کۆمەڵی 18 ئەدی خشتۆک گەورەترین ژمارە چوار خشتۆکی چوارە باشە کۆمەڵی 18 دەرچوو گوتم کۆمەڵی 18 دەرچوو ئەو لاولای پێمەکە دەبێ بیزانی هاڵۆجینە ناکانزایە چالاکی نزمە باشە ناوی توخمەکەش بۆ ئەوەی ئەگەر بتەوێ بیزانی تەبعەن دەبێ خشتەی خولی داتی ئەگەر نا بۆ منە ئارگۆن هەژدەیە هەژدە و دە 28 کۆ دوو سی کۆ شەش 36 36 چیە کریپتۆنە 54 زینۆنە ئاوە بەو شێواز ئەدی ئێرە جەماعەت ئێرە مامۆستا ئەرێ بە D کۆتایی هاتووە بۆ؟ جا لە هەندێک شوێن ئەو پێنج S ە لە پێش ئێرە نووسراوە ئەویش هەر ڕاستە باشە مامۆستا بە S کۆتایی هاتووە بەس بۆ خشتۆکی D یە گوتم لەبەرەوەی حاڵەتی شازە ئەو S ە ئەلیکترۆنێکی داوە بەو D ی بۆی ببێ بە تێر باشە کەوابێ خشتۆکی D یە بۆ دیاریکردنی کۆمەڵی توانی D و S ەکەی کۆبکەوە دە و یەک 11 کۆمەڵەی یازدەیە باشە کانزا و چاڵاکی و شتەکەشی ئەوە لەسەر خۆت بیزانە باشە ئەوە پرسیاری تەبعەن وەڵامی دالیش ئەوە نووسیومانە بخۆت دەتوانی سەیرێکی بکەیت تەبعەن خشتۆکی F جەماعەت ئەوە خولی شەشە ئەوە خشتۆکی F ە با ئەوەت بۆ حلکەم خشتۆکی F کەممان پرسیار لەسەر حل کردووە ئەوە خشتۆکی F ە بۆ؟ لەبەرئەوەی F ەکە نەقسی هەیە 14 نیە لە چواردەی کەمترە باشە خولی چەندە گوتت مامۆستا گەورەترین ڕەقەم گەورەترین ڕەقەم شەشە هەر کاتێکی خولی شەشەم بوو ئەوە لانثانایدەکانن کانزان و چاڵاکن باشە کانزان و چاڵاکن کانزان و چاڵاکن پرسیاری سیونۆش پرسیاری سیونۆش هەرچەند پێویست ناکە ئێستا ئەوە تەماشاکەەوە چ خشتۆکێکە خشتۆکی D یە بۆ مامۆستا لەبەرەوەی D یەکە لە دەی کەمترە باشە خولی چەندە خولی چوارە باش کۆمەڵە توانی D و S ەکەی ئەوە وەڵامەکانیان بخۆت دەتوانی لێرە ڕسمێکیان بگری تەبعەن ئەوەش خشتۆکی D یە تەماشایەرەکە بابە ئەوەش خشتۆکی D یە ها هەر کاتێکی D یەکە نۆ بوو S ەکە یەک بوو هەر کاتێک D نەقسی هەبێ خشتۆکی D یە باشە هەر کاتێکی D نەقسی هەبوو هەر حاڵەتێک بێ خشتۆکی D یە ئەوە ئەمن باسم کرد کە ڕیزبوونی ئەلیکترۆنی دابوو کە ڕیزبوونی ئەلیکترۆنی دابوو داوای خول و خشتۆک و کۆمەڵی کرد. ئەی باشە مامۆستا ئەگەر خول و خشتۆک و کۆمەڵی دابوو داوای ڕیزبوونی ئەلیکترۆنی کرد ئەویشتان ئێستا بۆ دەکەم بە خشتێک. یەکەمیان ئەمە باس لە خشتۆکی چ دەکەین؟ خشتۆکی S. یەکەمیان خشتۆکی S واتە کۆمەڵەی یەکەم و دووەم باشە یەکەمیان چ دەکەی هەر کاتێک زانیت خشتۆکی S ە ئەوە یەکەم ئیشی تو ئەوەیە S ێکی دروست دەکەی باشە گوتی کۆمەڵەی چەندە توانەکەی لێرە دادەنی بۆ منە دەڵێ کۆمەڵە یەک لێرە دەنووسی یەک دەڵێ کۆمەڵەی دوو لێرە دەنووسی دوو باشە تەماشاکە خشتۆکەی لێرە دەنووسی ئە لێرە کۆمەڵەکەی دەنووسی کۆمەڵەی چەند بوو یەک یان دوو ئە لێرە چ دەنووسی ئە لێرە خولەکەی دەنووسی ئەوە خشتۆکی S. باش ئەدی خشتۆکی D هەر کاتێکی زانیت خشتۆکی D یە ئەگە خول و خشتۆک و کۆمەڵەی دابوو چ دروست دەکەی D و S ێکی دروست دەکەی باشە بۆ نمونە دەڵێ کۆمەڵەی بۆ نمونە دەڵێ کۆمەڵەی هەشت یا دەڵێ بۆ نمونە کۆمەڵەی 12 بۆ نمونە کۆمەڵەی 12 چ دەکەیت لە کۆمەڵەیدا دووی دەخەیە سەر S ی بە شێوازێکی گشتی حاڵەتی شازیشمان هەیە بەس پێویست ناکە ئەو وردیاتەی بزانی. D دووی دەخەیە سەر S ی ئەوەی کە مایەوە لە دوازدەی چە ماوەتەوە؟ 10 دەیخەمە سەر D یەکەی. باش ئەدی بۆ خولی خول بۆ منە دەڵێ خولی چوار گریمان چوارەکەی لە پێش S ەکەی دادەنێی ناقس یەکی دەکەی و لە پێش D ەکەی دادەنێی. ئەگەر ئەوە چوار ناقس یەک دەبێتە سێ. باشە بەو شێوازەی D و S ێکی دروست دەکەی کوتی کۆمەڵەی چەند بە شێوازێکی گشتی ئەوەی لە کتابی وە باس کراوە دووی دەخەیە سەر S ئەوەی کە مایەوە دەیخەیە سەر D بۆ خولیش گوتی خولی چەند لە پێش S ەکەی هەمان ژمارەی دادەنێی بەس بۆ D یەکەی ناقس یەکی دەکەی. ئەدی ئەگەر هاتوو مامۆستا خشتۆکی P بوو ئەوە خشتۆکی چم باس کرد؟ ئەوە خشتۆکی D باشە خشتۆکی D. ئەوە بۆ نمونە ئێستا دێین ئەگە خول و خشتۆک کۆمەڵەیدا چۆن ڕیزبوونی ئەلیکترۆنیەکەی بۆ دەنووسی. ڕیزبوونی ئەلیکترۆنەکەی سەیرکە دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی توخمێکی خولی پێنجەم کۆمەڵەی یەکەم بنووسە. تەماشایەرەکە گرنگترین شت ئەوەیە بزانە خولی چەندەمە و کۆمەڵەی چەندەمە باشە چونکە بەپێی کۆمەڵەکەی دەزانی خشتۆکەکەیە. کۆمەڵەی یەکەم کەوابێ خشتۆکی S ە. دەڵێ خولی پێنجەم کەوابێ توانی ئەوە ڕەقەمی پێش S ەکەی پێنجە چونکە گوتم ئێرە خولەکەیە. دەڵێ کۆمەڵەی یەکەم کەوابێ توانی S ەکەی یەکە. ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیە. ئەدی ئەگەر هێماکاری گازی خانەدانی ویست دێم یەک S و دوو S و دوو P شەش سێ S و سێ P شەش چوار S و هەتا دەگەمە پێنج S وەنی، ئینجا گازێکی خانەدانی بۆ هەڵدەبژێرم و هێماکاری بە پێی گازی خانەدانەکەی دەنووسم. بۆ دروست کەم با بینووسین. یەک S و دوو S و دوو P شەش سێ S و سێ P شەش چوار S و سێ D دە باشە ئەوە چەند ئەوە سی S S پس پس دپس ئەوجە P دێ چوار P شەش لە دوای P چ دێ S دێ S S پس پس دپس ئەوجە پێنج S one دێ کۆیان بکەوە ئەوە چوار ئەوە 10 12 18 20 30 36 37 هەتا پێنج S یەکی هاتم باشە هەتا پێنج S یەکی 37 ئەگەر لە ژمارەکەی چ گازێکی خانەدانی بۆ بەکاردێنی کریپتۆن لەبەرەوەی کریپتۆن 36 کریپتۆن 36 کەوابێ هەتا 36 پێویست ناکات بنووسمەوە هەتا ئێرە ئەوەی مایەوە پێنج S one. ئەوە هێماکاری گازی خانەدانەکەیەتی باشە ئەگەر داوای کرد. با بێین ئەو پرسیارە حل کەین دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی بەس دەرەکی دەوێت بەس ئەم گازی خانەدانەکەشم بکردووی ئەلیکترۆنی دەرەکی توخمێکی کۆمەڵەی 15 خولی سێم بنووسە گوتم بەهۆی کۆمەڵەکەیەوە خشتۆکەی دەزانی کۆمەڵەی 15 چ خشتۆکێکە 13 هەتا هەژدەی P یە کەوابێ هەر کاتێکی P بوو S و P یەکی دروست دەکەین S و P یەکی دروست دەکەین بۆ خولەکەی چەندی گوت لە پێش هەردووکیان هەمان ڕەقەمی دادەنێی باشە بۆ کۆمەڵەی گوتم لە خشتۆکی P دا ناقس دەی دەکەی 15 ناقس دە پێنج دوو بۆ سەر S ی ئەوەی کەمایەوە بۆ سەر P سێ دەمێنیتەوە ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەتی دەرەکی. ئەدی ئەگەر داوای هێماکاری گازی خانەدانی کرد ئەوە هێماکاری گازی خانەدانەکەیەتی وەرە ئەها ئەلێرت بۆ دروست دەکەم باشە بۆی گلێ نەکەی یەک S و دوو S و دوو P شەش سێ S و سێ P سێ تەواو هەتا ئێرە دێم چ گازێکی بۆ دەبێت جەماعەت گەر لە ژمارەکەیان کۆکەوە ئەوە دە 12 15 کاوە گەر لە ژمارەکەی 15 چ بۆ هەڵدەبژێرم نیۆن Ne نیۆن دە هەتا دەی مەنووسە ئەوە هەتا دەی ئەوەی مایەوە سێ S و سێ P سێ ئەوە هێماکاری گازی خانەدانەکەشێتی ئەوەش بەس ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکێتی زۆر بەجار داوای ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی دەکات بەس دەبێ هێماکاری گازی خانەدانیش بزانی. پرسیارێکە دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی توخمێک بنووسە لە کۆمەڵەی 12. لە خولی پێنجەم. کۆمەڵەی 12 بەهۆی کۆمەڵەکەیەوە خشتۆکەی دەزانی. خشتۆکی چییە؟ خشتۆکی d ە. هەر کاتێک خشتۆکی d بوو چ دەکەم جەماعەت؟ d و s ێکی دروست دەکەم. باش. گوتم با جارێ خولەکەی دانێم. گوتی خولی چەند؟ ڕاستەوخۆ لە پێش s ەکەی دادەنێی. بەس ناقس یەکی دەکەی و لە پێش d ەکەی دادەنێی دەبێتە چوار. لە کۆمەڵەیدا گوتت مامۆستا دووی لەسەر s ی دادەنێم ئەوەی کە مایەوە دەیخەمە d. بۆ خۆی دوازدەیە ئەوە دوو لەسەر s ی ئەوەی کە مایەوە چەند دەبیتەوە دە. ئەوە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیە. ئەگەر هێماکاری گازی خانەدانی ویست پێویست ناکە ئەوەشتان دووبارە بۆ بکەمەوە ئەوە وەڵامەکەیەتی هێماکاری گازی خانەدانەکە باشە بەو شێوازەی. بەس جەماعەت هەر کاتێکی ئەتو ئاوا تەوزیعاتت بۆ کرد هەر کاتێکی تەوزیعاتت بۆ کرد ئاوا دەرچوو گریمان شتێکی ئاوا دەرچوو d نۆ s دوو یعنی دوو دا بە s ی و d ەکە نۆ مایەوە بۆ d ئەوە دەبێت چاکی بکەی ها بۆ لەبەرەوەی ئەو d ە ئەلیکترۆنێکی وەردەگری لەو s ەی باشە ئەوە یان بۆ منە d ەکە چوار دەرچوو s ەکە دوو بوو دەبێت ئەلیکترۆنێکی بداتێ باش بۆ نمونە ئێستا پرسیاری C دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی پرسیاری C دەڵێ بێ ئەوەی سەیری خشتەی خولی بکەی ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی هەر یەک لەم توخمانە بنووسە. کۆمەڵەی حەوت خولی چوارەم. ئێ کۆمەڵەی حەوت چ خشتۆکێکە؟ سێ تا 12 d ە کەوابێ چ دروست دەکەم؟ d و s ێکی دروست دەکەم. باش. گوتت مامۆستا خولەکە ڕاستەوخۆ خولی چوار چوارێکی لە پێش s ی دادەنێی ناقس یەکی دەکەی لە پێش d ەکەی دادەنێی سێ دەکە بۆ کۆمەڵە دووی دەخەیە سەر s ی ئەوەی کە مایەوە دەیخەیە سەر d دوو بۆ سەر s ی لە حەوت چەند دەبیتەوە پێنج ئەوە کۆمەڵەکەشت کرد ئەوە تە ئەوەندەی دەوێت چونکە ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکی دەوێت بەس ئەگە بۆ خۆشت نووسیت ئەوە بەو شێوازە یەک s دوو تا دەگەیە چوار s دووی دەینووسی باشە بەو شێوازە ئەگەر بائی حەلکەین بائی حەلکەین دەڵێ کۆمەڵەی سێ دیسان خشتۆکی کۆمەڵی سێ خشتۆکی d ە خولی پێنجەم خولی پێنجەم وەرە لێرە ئاگادار بە وەڵامی سەر خۆیەتی ئەو وەڵامەکەی ئەلێرە دادەنێ وادەم کۆمەڵە سێ خشتۆکی d ەکەوە بێت d و s ێکی دروست دەکەم خولی پێنجەم پێنج لە پێش s ەکەی چونکە خشتۆکی d ە ناقس یەکی دەکەم و لە پێش d ەکەی دادەنێم چوار بۆ کۆمەڵی مامۆستا دووی دەخەمە سەر s ئەوەی مایەوە دەیخەمە سەر d چی سەر s چەندە دوو لە سێی چەند دەمیتەوە یەک ئەو ڕیزبوونی ئەلیکترۆنی دەرەکیەکەیەتی لێرە ئەمە ها تەماشاکە ئەگەر ئەو s ە پێش d ەکەش بکەوی هیچ مشکلەی نییە چونکە s پڕ دەبێ ئەو جەدی پڕ دەبێ باشە s پڕ دەبێ ئەو جەدی پڕ دەبێ ئەو ئاڵوگۆڕی هیچ کێشەی نییە چونکە بە هەردووک شێواز لە گۆگڵیش داویەتی لە هەردووک شێواز لە خشتەی خولیش بە هەردووک شێواز هەیە یا ئەوە دەڵێ کۆمەڵەی 12 خولی شەشەم ئەوە کۆمەڵەی 12 کەوابێت چ خشتۆکێکە؟ خشتۆکی d ە کەوابێت d و s ی دروست دەکەم. خولی شەش شەش لە پێش s ی بۆ d ناقس یەکی دەکەم پێنج. کۆمەڵەکە دووی دەخەمە سەر s ی چەند دەمێتەوە لە دوازدەی دە دەیخەمە سەر دە. ئەوە ئەلیکترۆنە دەرەکیەکیەتی ئەمە ئەگەر هەمووی بنووسی تا ئێرە دێت باشە ئەگەر داوای ڕزبوونی ئەلیکترۆنی گشتیەکەی کرد. ئەگەر هێماکاری گازی خانەدانیش توانەکان کۆ دەکەیەوە و بە پێی خۆی گازێکی خانەدان لە خۆی بچووکتر هەڵدەبژێری باشە ئەوە نمونەمان زۆر لەسەری حل کرد پێویست ناکە نمونەی تر لە ڕاهێنانی کارپێکەریمان حل کردووە پێداچوونەوەی کەرتمان حل کردووە پێداچوونەوەی بەندمان حل کردووە باشە بەو هیوای کە سوودتان لێبینی بێ تاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.